گشتی خۆشە. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين محمد وعلى آله وصحبه أجمعين. دەرسەکەی پێشوو صفات الحروفمان وەرگرت، تایبەتمەندی پیتەکان. وتمان کتێبەکانتان داخن بێ زەحمەت، کتێبەکانتان ئاسایە. بەڵێ وتمان صفات الحروف چەند صفاتمان هەیە بۆ حروفەکان؟ پیتەکان چەند صفاتی هەیە؟ بەڵێ گشتی کۆی گشتی 17 صفەی هەیە، 17 صفەی هەیە. وتمان ئەو تایبەتمەندیانەی کەوا دژیانەوە صفات ذوات الأضداد، ئەوەی وا دژیانەیە چەندانن؟ پێنج دژی پێنجە وانە؟ ئەی ئەوانەی وا دژی نییە الصفات التي لا ضد لها حەوت دانە، ئەکات دە بە حەوت 17. ئەو صفاتانەی وا دژیانەیە وەرماگرت یەکێ لەو صفاتانە کەوا هەمسە دژی جەهر. وتمان هەمس پێناسەکەی چییە؟ بەڵێ جريان النفس، النفس نا نفس، جريان النفس عند النطق بالحرف. يعني ئەو کاتانەی ئەو پیتە باشە پیتەکانی چییە؟ فحثه شخص سكت، کەوا ئەو پیتانەکە ئەو کاتەی وا پیتەکانە خوێنیتەوە فحثه شخص سكت، ئەگەر ساکن بێ ئەبێ چی بکە؟ ئەبێ نەفەسەکە ڕێ بکە ئەو کاتە بڕوا لەگەڵی. بەڵێ ئەی جەهر؟ بەڵێ بەڵێ انحباس جريان النفس عند النطق بالحرف وحروفها گشت پیتەکان جگە لە پیت پیتەکان فحثه شخص سكت. لەم پیتانە وتمان چی لێ دێ؟ هەناسە ڕێ ناکە، هەناسە ناڕۆ ڕێ ناکە لێرە، ئەی بڕی هەناسەکە دەبڕی لێرە ڕوونەوە بوو. بارك الله فيكم. ئێستا شتێ صفاتی تازە وەرگێرین، تایبەتمەندیە تازە إن شاء الله. الشدة الشدة والرخاوة. شدة چی؟ يعني قوة بتني، تني. رخاوة خاوبونەوە. توسط يعني بين شدة ورخاوة. دين شدة ورقرين. لغة القوة يعني بتني. اصطلاحا انحباس جريان الصوت عند النطق بالحرف. ليرا به بزاني باس شيكين، ليرا باس ريكردني یان گرتنی چیەکەین؟ دەنگ. لە هەمسوجار باس چیمانە کرد؟ باس نەفەسمان کرد. ئێستا ئەمە شتێ تایبەتە، ئەمە باس هەناسە ناکەین، باس دەنگەکەین. لێرە لەشتدا انحباس و جريان الصوت عند النطق بالحرف. ئەو کاتەی وا پیتەکە ئەخوێنی ئەبێ چی؟ دەنگەکە ڕێ نەکا بیبڕی. وحروفها أجد قط بكت، أجد قط بكت. دین وتمان ئەم شتە لە کوێ بەکاری دین ئەم تایبەتمەندیە؟ ئەو کاتەی وا پیتەکە ساکنە بێ، یعنی چی؟ نە مەفتوحە، نە مەضمومە، نە مەکسورە. ڕوونەوە بوو دین وشەیە لەسەری وەرگین. ئەگەر ئەجد قەتین بەکەت بینین وەکۆلین تەعلەمون، بزانە دەنگ بڕا هەستی پێکەن دەی بزانە تا ئەنجا دوایە لێم لە نابێ بلێ تەعلەمون، ئەوە دەنگەکەت بڕی، ئەوە یەک، ئەو هەڵەیە. نابێ بلێ تەعلەمون تەعلەمون. هەڵەکەی تری چیە؟ عەلی تەعلەمون تەعلەمون. چیمدا پێویستە لێرە؟ کێ زانێ؟ هەناسە ڕێکرد لەگەڵی هەمس، ئەویش هەڵەیە. یعنی لێرە چییە بڕێ؟ لێرە بێ دەنگەکە هەم جەهرە وانە ئەبێ هەناسەی لێ ببڕی، هەم شدەیە ئەبێ دەنگی لێ بڕی، یعنی هیچ دەنگێک تیا. بالەی تەعلەمون چیەکەی؟ دەرچەکەی داخەی، زەختەکەیتە سەر دەرچەکەی، ئەو کاتە نایلی دەنگەکە ڕێ بکە و هەناسەش ڕێ بکە لەگەڵ ئەو کاتە بە شێوازی جوان دەرچ. بەڵێ تەعلەمون. بەڵێ بەڵێ ڕوونەوە بوو. بەم شێوازە ئەخوێنرێتەوە، ئەبێ ئاگات لێ بێ نەیجوڵێنێتەوە، هەناسە لەگەڵی رێنەکە و بە تونیش نەیتەرسێ تعلمون ئاوا بۆ شێوازە نایەتە سەری. ئەوە هەمزەکەی دێینە سەر جیمەکە. یجعلون یج یج بزان ئەیگری یج یەچ ئەمە چیمان کرد؟ هەناسە نە هەناسە دەرچوو لەگەڵ بێتە چ هەناسە دەرچێ لەگەڵی ڕوونە بوو یەچ هەستی پێکی نابێ بەم شێوازە بێ ئەبێ یەج بەڵێ یەجعلون. ئەوە جیمەکە دێنە سەر دالەکە هەروەها عینەن دالەکە یەد یەدفعون یەد یەد نابێت چی بکە لێرە وتمان ئەبێ دەنگەکە بگری و بە قەوەتی بگری و نابێ ڕێ بکە ڕوونەوە بوو هەروە قافەکە یقتلون هەیە واکە چییە یقتلون یق ئا لێرە چی هەیە هەناسە ڕێی کرد لەگەڵی هەمسم دا پێی لەگەڵی نابێ بۆ چونکە خۆی ئەسڵەن هەمسیان جەهرە جەهرە جەهر لە جەهرا بێت چی بگری ڕێ نەکا هەناسە ڕێ نەکات تو کەواوتت یەق یەق ئەو هەناسەری کرد هەڵەیە ڕوونەوە بوو ئەبێ هەناسەکە بگری جگە لەوەش دەنگەکە بگری یەق یەقتلون هەروەها یطبع یطبع یط یط هەروەها تبدو تب تب تبدو هەروەها یەکتبون یەکتبون لێرە دێینە لین بزانین یەکتبون تەواویانە. ئێستا مە تەواوم خوێندنەوە یان یەک تو بوون تەواو یان تەواوە زۆر جوان ئەلێن بۆ ئەلێن ئێمە لە هەمس و لە جەهر وەرماگرت کافەکە هەمسەیان جەهرە هەمسە هەمسە بێ چی ڕێ بکە لێرە هەناسە وانە باشە لێرە شدەیە یان ڕەخاوەیە یان تەوەسوتە شدەیە وانە ئەبێت چییە دەنگەکە ببڕی یعنی ئەبێت لەم پیتە هەم هەناسە ڕێ بکە دەنگەکەش بگری نابێت دەنگەکە ڕێ بکە چۆن یەک تو بوون دین شدەکە لە کوێیە وا باسێکی نیەمە ئەمانەوێ بزانین یەکەم جا شدەکە بەکاردێنی دوایی هەمسەکەی دەیتە ڕوسەیکەن یەک ئەمە شدەکەی دەی نامێ بەس بلێ یەک بیگرە ئەمە قەوەتەکەی شدەکەیە نامێ دەریخەی ئەمێ بزانم یەکەمی جا شدەکە دێنی ئینجا دوای ڕەخاوەکە دەی عفوا شدەکە دوایی هەمسەکە دەی دەی بگرە بیگرە یەک گرتمان نا دوای ئەوەی دووەم دێ بەس نا بەرێک نا ک بەس ئەوەی تۆ تەوانە نا ک هەمزەکە بۆ بەکاردێنی ک نییە ڕوونەوە بوو ئیسا هەردووکێ دەین یەک یەک. ئیستا پرسیارێک ئەمە وتمان کافەکە یەکەمین جا هەمسەکە بەکاردێنین یا شدەکە شدە دوای ڕوونەوە بوو هەروەها دێنە سەر تاکە ئەذینەت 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 هەروەکو کافەکە شدە ئنجا ڕەخاوە شدە ئنجا عەفوەن هەمس ئەذینەت بەڵێ ڕوونەوە بوو ئەمە شدەکانە ڕەخاوەکە چییە؟ خاو بوونەوە کەوا. پیتەکە خوێنی ئەبێ بە خاوی بیخوێنیتەوە وەکو شدەکە نییە هەروە دێنە سەری پیتەکان شدە هین چییە؟ ڕەخاوە جگە لە پیتەکان شدە ئەجد قەترم بەکەت و جگە لە جگە لە پیتەکان شدە و جگە لە هین پیتەکان تەوەسط. جگە لە پیتەکان شدە تۆزێ تاریک بوونە. زۆر باش بەڵێ جگە لە پیتەکان شدە دیسان وای لێتەوە. ئێ زۆر باش. بەسە باش وستەمەنی بین سەرەوە. دەست خۆش بەڵێ. وتمان جگە لە پیتەکان شدە ئەجد قەتن بەکات و جگە لە پیتەکان تەوەسط کەوا لین عمەرە ئەوانەی تر گشتی چییە؟ ڕەخاوەوەیە خاوبوونەوە وەکۆلین ذال پیتەک شدەیە ذال ئەجد قەتن بەکەتە تەوەسطا لین عمەر چیە بێ یعنی ڕەخاوە لێرە دەنگەکە چی لێ دێ؟ ئەڕوا إذ قال إذ رزقا. بزانە کاتەکەی نابلێ ریزقا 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 نابلێ ریزقا دەی؟ ئاها بزانە إذ قال تەواوە باشە إذ قال ئەویش تەواوە ئاها إذ ئەبێ کاتەکەی جوان بدەی ئینجا إذ قال. ماشاءالله ذلكت باش بووە. هەروەها لە گشت پیتەکان یظلمون یظلمون تا یظلمون تا ڕوونەوە بوو هەروە لە گشت پیتەکان صفەی تەوەسط پێلێن بینیە و تەوەسط. وتمان لە شدەکە انحباس جريان الصوت وانية لە ڕەخاوەکە جريان الصوت عند النطق بالحرف. لە توسط چیە؟ اعتدال الصوت بين الشدة واللين عند النطق بحروفها. پێناسێ هێز جوانتر ڕوونێکاتەوە چیە؟ أنه لا يجري جريانه مع حروف الرخاوة، يعني دەنگەکە ناڕوا وەکو ڕۆشتنی لە پیتەکان ڕەخاوە و نایگری بەقەوەتی وەکو پیتەکان شدة، وإنما لا يجري جريانه مع حروف الرخاوة ولا ينحبس انحباسه مع حروف الشدة، وإنما يجري بعضه وينحبس بعضه. معنای چییە؟ کەوا لە تەوەسط چی لێ دێ؟ ئەما لێ ناوەڕاستە بین شدە و ڕەخاوە. باشە نەچۆن؟ یعنی ئەبێت و نەبێلی دەنگەکە تەواوەتی بڕا وەکو ڕەخاوە، نەش دەنگەکە ببڕی وەکو شدە. یعنی چۆن؟ تۆزێکی دەنگەکە ڕوە و ئەیگری دین وەریگرین. چۆن؟ ئەلین لامەکە ئەلین قلنا لامەکە دەرچوو، قلنا دەرچوو، ئەمە شدەیە قلنا وانە قلنا ئەوە چییە؟ ئەوە زیادە وانە؟ نابێ بلێن قلنا، نابێ بلێن قلنا. قلنا ئەبێ چی بکەین؟ ئەبێ بلین دەنگەکەت هەندێکی ڕێ بکە ئەنجا بگرن. ئەها قلنا قلنا ڕوونە بوو؟ بەڵێ بزا قلنا هەنێ دەنگەکە ڕێکە ئەنجا ئەیگریتەوە. هەروەها لە نونەکە دێنە لین ئەنعەمتە ها تەوا دێن ئەلێن ئەنعەمتە باشە کامەی کامیان شدەیە کامیان ڕەخاوەیە سیرکە ئەنعەمتە ئەمە چییە؟ باشە ئێستا ئەنعەمتە ناوەڕاستەکەی چییە؟ ئەنعەمتە ئەن تۆزێ ڕێکا دەنگەکە ئەن ئینجا بیگرە دەی. ڕوونەو بوو هەروەها لە عینەکە لە عینەکە تۆزی زیاد ئاگاتان لێ بێت چونکە زۆر کەس هەیە لە پیتی عینەکە هەڵەی هەیە چۆنی خوێنێ يعلمون يعلمون يع نا يع يعلمون یا لێ سەیسە يع تەوامە باشە يعلمون نە ئەمە نە ئەوە ناوەڕاست ئەها یا تۆزەرەکە یعلە یعلمون یعلمون ئێ ئاگاتان لە دەرچەکەشی بێ زۆر باش یعلمون درێژکە بکێنە جارە بێنە دەرچەکە تەوا نییە یا درێژکە زیاد درێژکە بلێ یا دەی تەواو نییە درێژکە بووم بیگرە تەواو نییە ئێ هێشتا تەواو نییە دەرچەکەی ڕوونەو بوو هەروەها دێین لە میمەکە ئەنعمتە تەواوە ئەمە چیم تێ کرد شەدە نا شدە باشە ئەنعمتە وانەیە لە حەخۆ زیاتر ئەنعمتە ئەم مەلە ئەمەش نا نە ئەمە نە ئەوە ئەنعەمتە ڕوونەوە بوو هەروەها لە ڕاکە تۆزێ ئاگاتان لی بێ چێ لێ قڕە قڕە یانە قڕە هەم تکراری زیادەداتێ هەمیش کاتەکەی نە قڕ یا قڕ یا قڕ یا ئاگاتان لێ بێ لێتان دەرمانیان قوڕە ئەویش هەڵێ ڕوونەوە بوو ئەوە ڕاکە دین هەموو پیتەکان کاتیان هەیە پێلێن ئەزمینەت الحروف کاتی پیتەکان ئەزمینەت الحروف بنووسن لای خۆتان. أزمنة الحروف المتحركة متساوية فيما بينها. أزمنة الحروف المتحركة آه متساوية فيما بينها. أزمنة الحروف المتحركة متساوية فيما بينها. أزمنة الحروف المتحركة متساوية فيما بينها. أزمنة الحروف المتحركة. گرینگە بنووسی متحركة. متساوية فيما بينها. شتنوسی معنای چی ئەم قسەیە؟ ئەلێ ئەو پیتانەی وا حرەکەیان هەیە حرەکەکان وتمان چییە؟ ضەمە فەتحە کەسرە کاتەکانیان یەکە کەوا ئەخوێنین کوتیبە بنووسە کوتیبە کافەکە ضەمەیە بکە بانی تاءەکە کەسرەیە بکە ژێری باءەکە فەتحەیە لە بانی کەوالێن کو کاتەکەی وەکو تی کو تی بە ئەم پیتانەکە مەضموم بێ مەکسور بێ مەفتوح بێ کاتەکانیان چییە؟ وەکو یەکە کاتەکانیان یەکە. کوتیبە ناملێ کوتیبە کوتیبە دەی. ڕوونەو بوو؟ ئەمە چییە؟ ئەمە ئەو پیتانەی وا چین؟ متحرکن. بنووسە أما أزمنة الحروف الساكنة أزمنة الحروف المتف... أزمنة الحروف الساكنة متفاوتة فيما بينها متفاوتة. أزمنة الحروف الساكنة متفاوتة فيما بينها. چۆن؟ بنووسە بۆم يستبشرون سینەکە ساکنە. ئەنووسین؟ بەڵێ يستبشرون. چ پیتێکمان ساکنە لێرە؟ سینەکەمان ساکینە، باەکەمان ساکنە، نونەکەمان ئەوستین لەسەری ساکنە بێوانە. فنسي الحروف الحروف الرخوة تكون أطول زمنا. يعني بابلين أجر بكاتبه ئەگەر کاتەکەی حروفی شدای یەک چرکە بێ، حروفی تەوەسط دوو چرکا بێ، حروفی ڕەخاوە چەنە بێ؟ سیان. خۆی ئەم کاتانە نییە، بەس وەکو مثالێک وەکو هینێک پێتانین حتا بیزان نێزیکەینەوە لێتان. فالین سەیکە یەس ئەمە چییە؟ ڕخاوەیە وانە؟ ئەمە کاتەکەی درێژترە بێ. ئەنجا یەستەب شیرون يعني چی لين عليه ليرا حروف الرخاوة تكون أطول زمنا عند النطق بها. أو بيتاني رخاوان چیە؟ ئەو کاتەی وا پیتەکە ئەخوێنیتەوە کاتەکەی درێژترە بێ لە هەموو پیتەکانتر. ئەنجا لەوە کەمتر چییە بێ؟ حروف التوسط. یان با بڵێن لە شدەوە دەست پێکەین. کەمترین کات کەوا پیتەکە نوتقەکەی چییە؟ شدە. تۆزێ لە شدە زیاتر چییە؟ توسط. ئەنجا تۆزێ لە توسط زیاتر ڕەخاوە. ئەم ئەزمینەت الحروفەوە کەوا باسێکن کاتی پیتەکان، ئەم کاتانە زۆر گرینگە لە قورئان خوێندنەوە. ئەگەر بەم شێوازە نەخوێنی جوان دەرناچی خوێندنەکە. بزانە ئێستا بۆ تێکەم یەستەبشرون. بزانە ئەبێ کەوا فێر بووی ئەبێ جیاواز کەی. ئەها یەس بزانە یەستەبشرون یەستەبشرون نابێ یەستەبشرون. ئێستا وتمان کام کامانە پیت کاتەکەیان زۆر زۆر کەمە؟ چین پیتەکانی؟ ئەجد أجد قط بكت. أها. تعلمون. بزان یەک چرکێ یەک چرکێ بابنی ها یجعلون وانە یطلبون ئەمە تعلمون کامی زیاتر ئێستا عینەکە کاتەکەی زیاترە وانە جعلنا وانە لە شێدەکان زیاترە ئەمە إذ قال ها ئەمە لە هەمووی کاتەکەی زیاترە ڕوونەوە بوو ئەمە پێلێن ئەزمینەت الحروف ووتمان ئەو پیتانەی وا متحرکن کاتەکان هەمووی یەکە ئەمە ساکنەکان چیانە ساکنەکان؟ جیاواز. باشە جیاوازی لە کامی درێژترە کاتەکەی؟ ڕەخاوە. لە ڕەخاوە کەمتر چییە؟ لە گشتی کەمتر ڕوونەوە بوو؟ دێن جا چی وەرەگرین؟ کەس پرسیارە شتێکی هەیە؟ حاڵی نەبوو وێنی؟ بەڵێ. لەگەڵ هینەکەیە هەمسەکەیە شیدەکە و هەمسەکە چۆن تا ئێدێت بزانین ئەمە شیدەیە یان هەمسە. جوانە شدەیە یان هەمسە ئێمە لە سەرەتای دەرسەکە وتمان وتمان ئەو پیتەی وا مەثەلەن هەمس وەرگێ جەهر وەرەگرێ وەرناگرێ یعنی لە دژەکان وەرناگرن ئەمما لەوانی تر وەرەگرن چۆن مەثەلەن دێن با بڵێین یەستەبشرون سینەکە پرسیارەکەم سینەکە هەمسە یان جەهرە یان یەکتوبون کافەکە هەمسە یان جەهرە هەمسە باشە کافەکە شدەیە یان ڕەخاوەیە یان تەوەسوتە شدەیە وانە فەیسە لێرەی ئەلین کافەکە چی وەرەگرێ هەمس یەکەمین سفەتێتی وانە دووەمین سفەت چییە؟ شدە چی؟ خۆی کاتەکەی کەمە بێ هەموو شدەیە کاتەکەی کەمە بێ فئەمە دووەمین سفە یعنی سەیرەکەی یەکێکە بینی ئەلی ئەمە هەم باڵای بەرزە هەم سپیە ها چەند سیفەتێکی هەیە کەوا تایبەتمەندیەکانی دیارە ئەمەش هەموو پیتیە کەمترین سیفەت چەند وەرەگرێ وتمان پێنج سفەت بۆ یان هەمسە بێ یان جەهرە بێ یان شددا بێ یان ڕەخاوە یان تەوەسط یان استعلا یان استفال یان اطباق یان انفتاح یان اصمات یان اذلاق یعنی کەمترین شت وتمان چەند صفە وەرەگرێ کەمترین شت پێنج صفە وەرەگرێ ڕوونەو بوو ئیستا دێین ئیستعلا و استیفال وەرەگرین بەڵێ استعلا و استفال استعلا بەرزبوونەوە دابەزین استعلاء ارتفاع اللسان إلى الحنك الأعلى عند النطق بالحرف بەرزبوونەوەی زمان چ کاتێ ئەو کاتەی وا پیتەکە ئەخوێنیتەوە پیتەکانی چییە خص ضغط قض خص ضغط قیڵ، کەوا دێیت ئەم پیتانە ئەخوێنی کەوا بێ زمانت سەرکەوێ لەگەڵ ئەوەشا دەنگەکەش لە سەرووە دەرچێ لەلایەن مەڵاشەوە دەرچێ بۆ هەتا قەڵەو بێ مەثەن ئەلین ئەبێ بلێ خە نابێ بلێ خۆ خۆ سۆ سۆ ضۆ غۆ قۆ طۆ ڕوونەو بوو فهەڵەیەکەوە بلێ غالبون ئەبێ چی بلێین نا وتمان قەڵەوە استعلا ها دەم کەرەوە غۆ دەی پەنجەت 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 نا دەنگەکەش لەسەرەوە غۆ ئێ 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 ڕوونەوە بوو قتل تەواوە ئەی چی بە بلین قتل قۆ ئێ ئێ هەڵێ لاڵەکان چیە لێ قوتەلە لێو دەرمەکە لەگەڵی ڕوونەوە بوو. هەروەها دین صادەکە. نا شتێ تر با بڵێین صابر صا طا نا صانا صو صابرون بەڵێ هەروەها وتم لێوتان دەرمەکەن مفتوح نییە ئەمە بلێ مهین نییە مەضموم نییە مەلێ صابرون دەی. صو تۆزێ دەمت کەرەوە دەی تا نییە. هەروەها غینەکەمان وەرگرت با غالبون. هەروەها ضاءەکە ئەوە ض ئەوە هي الظالمون الظا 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 ڕوونەوە بوو دەی. ظالمون نەبێ دووبارە. ڕوونەو بوو کێ بێ بێ قەڵەبی. ئەمما لە پیتەکان استیفال انخفاض اللسان دابەزین زمان بۆ ناو دەم عند النطق بالحرف پیتەکانی چییە؟ هەموو پیتەکان جگە لە پیتەکان خص ضغط قض خص ضغط قض ئەوە چی پێلێن؟ استعلاء ڕوونەو بوو دین هینێ وشێ وەرەگرن لەسەری. يقتلون ئەم قافە ئێستا یەکەمی چەند سفەتە وەرەگرێ؟ دەی یەکەم ئەمە چییە مە لەکوێ هات؟ ئێ بەڵێ یەکەمی هەمسیان جارە جەهر ئەوە جەهرمان نووسی دووەمی. شدە زۆر باش. استعلاء تەواو ئەمە تا ئیستا ماوەرگە خۆی چەند چوارەم ئەجا پێنجەمیش دوای ئەوانەی حتا وەرگن ئەمانە وەرێ فەکەوە ئەم پیتە ئەخوێنیتەوە ئەبێ کات خوێندنەوە ئەبێ ئەم صفاتانە دابێ پێی صفات لازمە ئەم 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 تایبەتمەندیە بەردەوامە لەگەڵی جیاواز نابێ لەگەڵ پیتەکە یعنی کەوانی یقتلون جارەکەی وەرگرت شدەکەی وەرگرت استعلاکەش وەریگرت ئەما بلێ یقتلون ئەو حەقەکەیت نەدا ڕوونەو بوو کەس پرسیارە شتێکی هەیە؟ جزاكم الله خير بارك الله بكم أسأل الله أن يرزقنا حفظ القرآن والعمل به والدعوة إليه وتفسيره وتأويله وتدبره وقيام الليل به وتلاوته آناء الليل والنهار وتلاوته كما تلاه النبي محمد صلى الله عليه وسلم من غير زيادة ولا نقصان سبحانك اللهم وبحمدك وأشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. موفق بني أخو. يلا.